بە ناوی خوای گەورە و میهرەبان. خوشک و برایانی بەڕێز، ئامادەبووانی هێژا، هاوڵاتیانی خۆشەویستی کوردستان، دانیشتوانی تێکۆشەر و قارەمانی دەڤەری سۆران، ئیدارەی سەربەخۆی سۆرانتان لێ پیرۆز بێت. خۆشحاڵم کە ئەمڕۆ لێرە لەگەڵ ئێوە ئامادەین بۆ ڕاگەیاندنی ئیدارەی سەربەخۆی سۆران کە لە هەر چوار قەزای سۆران و ڕەواندز و چۆمان و مێرگەسۆر پێکدێت و خەڵکی ناوچەکانی سۆران و باڵەکایەتی و برادۆست و بارزان کە دانیشتوانی ئەم دەڤەرە تێکۆشەرەن، سەرەڕای ئەو هەموو قوربانی و زەحمەت و ئازارەی کە بینیویانە، ئیمڕۆ دەبینن کە ئێمە وەکو وەفادارییەک بۆ خەبات و تێکۆشانی ئەوان هاتووینەتە خزمەتیان بۆ ڕاگەیاندنی ئیدارەی سەربەخۆی ئەم دەڤەرە. ئەمڕۆ ڕۆژێکی مێژووییە، ڕۆژی بەجێگەیاندنی بەڵێنی جەنابی سەرۆک بارزانییە بۆ ئەم دەڤەرە. ڕۆژی وەفادارییە بەرامبەر بە خوێنی شەهیدانمان و قوربانی پێشمەرگە قارەمانەکانمان. ڕۆژی پێشاندانی سۆز و وەفا و پێزانین و ڕێزلێنانە لە خەبات و تێکۆشانی خەڵکی ئەم دەڤەرە. جارێکی تر پیرۆزباییتان لێ دەکەم، لێتان پیرۆز بێت. جێخۆیەتی ئێمە سەری ڕێز و نەوازش بۆ خانەوادەی سەربەرزی شەهیدان نەوی بکەین و پێزانینی خۆمان بۆ پێشمەرگە قارەمانەکان پێشکەش بکەین. خوشک و برانی بەڕێز و خۆشەویست، ئەمڕۆ بە ڕاگەیاندنی ئیدارەی سەربەخۆی سۆران و دەستبەکاربوونی سەرپەرشتیاری ئەم دەڤەرە قۆناغێکی نوێ دەست پێ دەکات. ئێرە ئەم دەڤەرە هەر لە سەرەتای بزوتنەوەی ڕزگاریخوازی گەلەکەمان تاکو ئێستا بنکە و پشتیوانی هەموو شۆڕشە یەک لە دوا یەکەکانی نیشتیمانەکەمان بووە، هی گەلەکەمان بووە. قۆناغێکی نوێ دەست پێ دەکات و ئایندەیەکی گەش چاوەڕێتان دەکات. ئەم دەڤەرە دەوڵەمەندە بە سروشتێکی دڵگیر و سرنجڕاکێش، بە خەڵکێکی قارەمان و تێکۆشەر و کۆڵنەدەر، بە خەباتێکی دوور و درێژ و مێژوویی، ئێمە بینیومان کە بە سەدان و هەزاران شەهید لەم دەڤەرە بۆ ڕزگاری کوردستان و پاراستنی ئەزموونی کوردستان خۆیان کرد بە قوربانی. هەرچی بکرێ بۆ ئەم دەڤەرە کەمە. ئەوەی ئێمە لە حکومەت لە تواناماندا بێ، بەردەوام دەبین لە پشتگیریکردنی ئەم ئیدارە سەربەخۆ نوێیەی کە دەتوانێت خزمەتێکی زیاتر پێشکەش بە هاوڵاتیان بکات، ڕوتین کەمبکاتەوە، هاتوچۆی بەینی ناوچە و دەڤەرەکان کەمبکاتەوە و زۆربەی کارەکان هەر لەم دەڤەرە ڕایی بکرێن، فشارێکی زۆریش لەسەر هەولێر کەمبکرێتەوە. بەیەکەوە دەتوانین وڵاتێکی ئاوەدانتر و سەقامگیرتر بەنا بنێین. دەزانین کە زۆر لەو ناوچانەی کە زۆر دڵگیر و سەرنجڕاکێشن بە تایبەتی لە ناوچە سنوورییەکان هێشتا گیرودەی بابەتی ئەمنی و سەقامگیرین، بەڵام لە حکومەت هەموو هەوڵێک دەدەین بۆ ئەوەی ئەم ناوچانە جارێکی تر ئارامی و سەقامگیریان بۆ بگەڕێتەوە و بخرێنە خزمەتی خەڵکی ئەم دەڤەرە و هەموو کوردستان، چونکە دڵنیام ئەم ناوچانە بێوێنەن لە ڕووی گەشتیارەوە دەتوانن یارمەتیدەرێکی یەکجار زۆری خەڵکی ئەم دەڤەرە و هەموو کوردستان بن. ئەم ناوچەیە دەوڵەمەندە بە کانزا سروشتیەکانی. ئێمە دەتوانین یارمەتیدەر و پشتیوان بین بۆ پێشخستنی کەرتی پیشەسازی لەم دەڤەرە، کەرتی کشتوکاڵی و کەرتی گەشتوگوزاری. ئەمڕۆ کە 14 ی مانگی ئەیلوولە، لە مانگی ئەیلوولداین، ئەو مانگەی کە گەورەترین شۆڕشی ڕزگاریخوازی گەلەکەمان تێیدا دەستبەکار بوو. ئەمڕۆ ڕۆژێکی مێژوویی دەبێت، دەستپێکێکی مێژوویی دەبێت بۆ ئەوەی لە ڕووی ئیداریشەوە. ئەم دەڤەرە پێشکەوتنی بەرچاو بەخۆیەوە بگرێت. هیوادارم لە داهاتوو بەڕێوەبەرانی ئەم دەڤەرە لە هەر چوار قەزاکان بتوانن خزمەتێکی زیاتری هاوڵاتیان بکەن، یاسا جێبەجێ بکەن، پرۆسەی چاکسازی وەکو لە کابینەی حکومەتدا هاتووە وەکو خۆی جێبەجێ بکەن، ڕووبەڕووی هەموو ئەو سەرپێچیکارانە ببنەوە کە لەم دەڤەرەش لەوانەیە وەکو هەموو ناوچەکانی تر ڕوویان دابێت. دڵنیابن من وەکو خۆم و وەکو کابینەی حکومەت بە هەموو شێوەیەک پشتیوانتان دەبین بۆ جێبەجێکردنی یاسای چاکسازی، بۆ دەستەبەرکردنی ئایندەیەکی گەشتر بۆ خۆتان و بۆ نەوەکانی داهاتوو. تموحی ئێمە زۆر لەوە زیاترە ئێمە تەنیا بتوانین ئیدارەی خۆمان بکەین. ئەم ناوچە دڵگیر و خۆشەی کە دەیبینن دەتوانێت ببێت بە ناوچەیەکی گەشتیاری نەک تەنیا بۆ هەرێمی کوردستان و عێراق بەلکو بۆ هەموو ناوچەکە و لە جیهانیشدا خەڵک بتوانن بێن سەردانی ئێرە بکەن. دەمانەوێ لە هەموو ڕوێکەوە خۆمان پێ بگەینین، لە ڕووی پەروەردەییەوە کارێکی وا بکەن کە نەوەی داهاتووی ئێمە بتوانێت خۆی دەوڵەمەند بکات بە زانست، دەوڵەمەند بکات بە پەروەردەیەکی باش بۆ ئەوەی بتوانین ئایندەیەکی گەشتر و ئاوەدانییەکی زیاتر پێشکەش بە هەموو هاوڵاتیانی کوردستان بکەین. قۆناغی سبەی لە ئیمڕۆوە دەست پێ دەکات. پێویستە هەموومان هەموو هەوڵێک بدەین دەست لە ناو دەستی یەکتر بنێین بۆ ئەوەی زیاتر خزمەتی خەڵک و وڵاتەکەمان بکەین. ئێمە بەڵێنی ئەوەمان داوە کە دەستهەڵات شۆڕ بکرێتەوە بۆ ئیدارە سەربەخۆیەکان، بۆ پارێزگاکان و لەم ڕۆژەوە کە دەبینن ئێمە ئەم هەنگاوانەمان دەست پێ کردووە و کەوتووتە کار و هیوادارین کە بەرپرسە بەڕێزەکانیش لەم ئاستە بتوانن زیاتر خزمەتی هاوڵاتیان بکەن و ئەوەی کە شایستەی هاوڵاتیە جێبەجێی بکەن. بەڕێزان ئێمە هەروەک دەزانن ئێستا لە هەڵمەتی هەڵبژاردنیشین کە هەڵبژاردنە بۆ نوێنەرانی ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەم هەڵمەتە پێویستە بۆ ئەوە بێت کە ئێمە بتوانین باشترین نوێنەر کە داکۆکی لە مافەکانی خەڵکی کوردستان بکات بنێرین بۆ بەغدا بۆ ئەوەی لەوێوە پشتیوان بێت بۆ دەستەبەرکردنی هەموو مافەکانی خەڵکی ئێمە. ئەو نوێنەرانەی کە دەستنیشان دەکرێن پێویستە بە بێ فەرق و جیاوازی نوێنەرایەتی هەموو خەڵکی کوردستان بکەن. هیوادارم لە هەڵمەتی هەڵبژاردن لە جیاتی پەلاماردانی یەکتر، لە جیاتی یەکتر شکاندن، هەوڵ بدرێت هەر یەکەک بەرنامەی خۆی پێشکەشی خەڵکی کوردستان بکات کە چۆن دەتوانێت باشتر خزمەتی خەڵکی کوردستان بکات. ئەوەی هیچی لە هەگبەدا نەبێت یان نەمابێت، بە پەلاماردانی لایەنەکانی تر ناتوانێت خزمەت بکات و توانای جێبەجێکردنی ئەو بەڵێنانەشی نابێت ئەگەر خۆی بەرنامەی چاکسازی و پێشخستن و خزمەتکردنی هاوڵاتیان پێشکەش نەکات. ئێمە لە هەموو قۆناغێکدا هەوڵمان داوە ئەو بەڵێنانە بە خەڵکی خۆمان بدەین کە بتوانین جێبەجێیان بکەین. لێرەشەوە من داوا لە هەموو لایەنە سیاسییەکان، لە بەربژێرەکان دەکەم لەم هەڵمەتە هەوڵی ئەوە بدەن زیاتر ڕووی گەشی کوردستان پێشانی جیهان بدەن و زیاتر هەوڵی ئەوە بدەن کێبرکێ لەسەر چۆنیەتی خزمەتکردنی وڵات و خەڵکەکەیان بکەن. من جارێکی تر پیرۆزبایی ئیدارەی سەربەخۆ لە خەڵکی ئەم دەڤەرە دەکەم، هیوادارم هەمووتان سەرکەوتوو بن و ان شاء اللە لە ماوەیەکی نێزیکیشدا دەبینین کە پێشکەوتنی بەرچاو لەم دەڤەرە ڕوودەدەن و ئەوەی ئێمەش بتوانین لە حکومەت پشتیوان و پاڵپشتی ئێوە دەبین، ان شاء اللە هەر سەرکەوتوو بن، هەر تەندروست و سەلامەت بن. خۆشتان بپارێزن بە تایبەتی کە ئێستا هێشتا ئەم پەتای کرۆنایە کۆتایی نەهاتووە، بۆ پاراستنی خۆتان ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ بکەن، بە لەشێکی تەندروست دەتوانین وڵاتێکی تەندروستیش بینا بکەین. جارێکی تر لێتان پیرۆز بێت. هیوادارم هەمیشە هەر سەرکەوتوو بن و کوردستانیشمان هەر ئاوەدان بێت.